بەداخەوە ئەمڕۆ هەواڵی کۆچی دواییەکە لە بەرکەوتەکانی چەکی شیمیاییمان پێگەیشت کە پاش ململانەیەکی زۆر لەگەڵ برینەکانیە بەهۆی سەختی برینەکانیەوە کۆچی دوایی کرد. ئەویش کاکە زانا حەمامین بوو کە تەمەنی 43 ساڵە لە وڵاتی بەریتانیا نیشتەجێ بوو، بەڵام ئەوە چەند ساڵە ململانەیەکی زۆری لەگەڵ نەخۆشیەکەی هەیە و برینەکەی زۆر سەخت بوو. ماوەی 3 ساڵێکە لەسەر قەرەوێڵەیە و توانای جوڵەشی حتا نەما بوو. بەداخەوە ئەمە 105مین بەرکەوتەی چەکی شیمیایی لە ساڵی 2023ەوە کە تا ئێستا کۆچی دوایان کردەوە بۆی سەختی برینەکانیانەوە. تا ئێستاش ساڵانە 7 بۆ 9 بەرکەوتەی چەکی شیمیاوی بە بێنازی بۆی سەختی برینەکانیانەوە کۆچی دوایەکەن. ئەم بەرکەوتانە سەر ڕاوی کە کەسە ئازیزەکانیان لەدەستدەدەن، سەر ڕاوی ژیانیان پڕمەترسیە، هەتا ئەژمرێن لە مەینەت و لە کوێرەوەری و لە ئێش و ئازاری نەبراوەدان. لەبەرەوە بێ لایەنە پەیوەنددارەکان زۆر بەجددی بەدەمیانەوە بن کە بەداخەوە هەتا ئێستا هەست بە بێنازیەکی زۆر و هەست بە پشتگوێخستنێکی زۆری کەسی بەرکەوتوانی کیمەبەرانی هەڵەبجاکین.